بیکا لەمە بۆ لاو بیکە بە ڕەسم، دوو بەندی بە گۆرانی بڵێ، شەش حەوت بەندی بە دیکلەمەی جوان بۆی ماندوو نەکا، ئەوسا بیکەوە بە گۆرانی، ئەمە سەبکێکی تازەیە. بەڵێ. ڕۆژێک دانیشتبووم لە ماڵی خۆمان، دڵ پڕ لە خەفەت مات و پەرێشان، باوەژنم هات وتی عەینەدین بۆ وا دانیشتوویت مەلوول و غەمگین؟ هەستە ئەمشەو چۆ تا تەرخاناوا، بەڵام بەیانی زوو بێیتە دواوە. نان و چایم خوارد لە ماڵاتمە دەر، پەنا برد بە زات خواکەی بانیە سەر، سوار ماشین بووم چوومە سەوڵام، مناڵێ دەسمی گرت بۆ تەرخانام، دۆست و ناسراوان گشت هاتن بۆ لام، خێراتنیان کرد بە شیرین کەلام، وتیان عەینەدین ژنێک بێرانە، بەس بەلارەملی خۆتە بڕیوانە، پێم وتم کاکە ژن نییە بێرم، کەسم پێ ناکا پێم ئەڵێن کوێرم. وتیان عەینەدین ژنێک ئا لێرە هەر بۆ تۆ باشە. چون ئەویش کوێرە تەڵاق دراوە هەورامی زوانە مەحسومەی ناوە ئەسڵی خەڵک ژانە خەڵکم لێ ڕاسپارد وتم بیدوێنم ئەگەر قەولی دا جوابم بۆ بێنن چون وتیان مەحسە شوو بکە بەو پیاوە ئەویش وەسە خۆت کوێر و داماوە. وتی ئەو پیاوە ئەگەر ژنیێنێ ئەبێ ڕەزایەت براکانم بێنێ. بۆیان گێڕامۆ قسەی دەزگیران، وەخت بوو لە خۆشیا من بکەم فەرقان، بەیانی ئاستام لە جارخانە، شوکرانەی خودای گەورەم جێهێنا، مناڵێکم گرت کرێ هەم پێدا، ئەویش دەستمی گرت هەتا دەرمانگە، لەگەڵ دۆستانە کەوتمە گفتوگۆ، دیم لەسەر داهات ماشین ژاوەرۆ، سوار ماشین بووم بە بێ دەردی سەر، بۆ بانگی مەغریب گەیشتمە چەشنیە. ئیتر ئەو شەوە لەوێ مامەوە. دوای نان و چایی کە حەسامەوە ماڵ خانەخوێکەم پیاوێک ئینسان بوو، ئەگەر درۆ نەکەم ناوی ڕەحمان بوو. ڕەحمان ناو بەرەکەتە. شێو هەستا بە باشی تێغێکی هێنا و ڕیشمی جوان تاشی، وڵاخی بۆم گرت بە 50 تمەن، وتی هەتا ژان ئەم پیاوە سوار کەن. هاتن بە شوێنما وەخت مەلا بانگدان، سوار وڵاخ بووم کەوتمە ڕێ بۆ ژان، خۆرکەوتن گەیشتمە ناو ئەوارەکان، چوومە ماڵ براکەی مەحسەی دەستگیران. براکەی مەحسەیش پیاوێک ناجیب بوو، درۆم پێ مەکەن ناوی حەبیب بوو، لە ماڵاتە دەر بەس بانە شیرین، وتی بەخێر بێی کاکە عەینەدین، ئەمە ماڵ خۆتە شەرم نەکەی لێرە، چ جۆر ڕاحەتی ئاوا ڕای بێرە، منیش کەلامێک ئاڵفمە لێرە، گەر ئیجازەم بەی با بیکەم گێرە. هەستام لە بەری. وتی دانیشە کاکە سەروەری. لە پاش نان خواردن هاتە لای دەسم. وتی فرمانت چیە گشت کەسم. بێ پەروا وتم گەر خوا مەیلی بێ من بۆیە هاتووم مەحسومەم بەی پێ. تاوێ ماتی کرد ئینجا هاتە جواو وتی پیرۆزە کاکە بەسەر چاو. لە ماڵ چووە دەر مەلای پەیا کرد. وەکاڵەتنامەی فەورەن ئیمزا کرد، وتی عەینەدین گلەی مەکە لێم، ئیسە وەخت کارە خۆم ناتوانم بێم، ئەمە وەکاڵەت ڕازیم بەم کارە، مەحسومەی خوشکم لە تۆ بکەم مارە. وەکاڵەتنامەم خستە گیرفانم. بە بەدبەختی خۆم با هەر خۆم بزانم بەیانی لە ژان گەڕیامە دواوە بانگ عەسر هاتمۆ بۆ تەرخانەوە خەڵکی وتیان پێم عەینەی قوڕ باسەر ئارەی ژان و لێڵی چەشمی یەر تا تۆ چویتە ژان هاتیتە دواوە مەحسەنە قسەی خۆی هەڵئەوگەڕیاوە. وتیان مەحسومە بێ قەولی خراوە. وتی شووەکەمە کوێرەی کەڕاوە. نەمزانی مەحسە بۆچ پەشیمانە. تومەز بۆ لیرە ئەگرێ بەهانە. ئاخر ژنی کوێر لیرەی بۆ چییە؟ مناڵێ لێی بدزێ چوزانێ گوێیە. لیرەی گەرەک بوو مەحسومە ژانی. بیکاتە ملی و بڕوا بۆ کانی. منیش بۆم نەسەند لیرەی عوسمانی. کوێرەی کەڕاوە لە چنگم فڕانی. نائومید گریام لە جارخانە. بە دڵێکی غەمگین هاتمە سەوڵا. ناودەی سەوڵاوەج کچێکی تیابوو. مرد خوا عەفوی کە ناوی سەلما بوو. ئەوەڵ قەولی دا و ئاخر پاشیمان. چارەنووس نەیهێشت ئەویش بێت بۆمان. وتم ئەو دوای من قەولی دا بە کێ؟ وتیان دیاری کرد کوێرەی دایەکێ. ڕووم کردووە دزڵی بە دڵێکی غەمگین. شوکرم بە بەشت رب العالمین. لە پاش چەند ڕۆژێک بە یادی جاران. تاقەتم نەگرت چووم بۆ بێساران. ئەوەڵ تا ئاخر بەختم گێچەڵ بوو. لەوێیشا بەشم کوێر و کەچەڵ بوو. ئەو بێسارانیەیش ئایشێناوێ بوو. وەک خۆم و مەحسە یاڵە چاوێ بوو. خۆی حەزی ئەکرد باوکی پێی نەگام. لە بێسارانیش نائومید کرام. ئەمجارە خواوەند بە فریام گای. چارەنووس بردمی بەرەو گرینگای. ژنێکیان دا پێم وتیان چاو ساقە. وەک چرا تۆڕی لایەق ناو تاقە. بەڵام ڕەفیقان چۆن بڵێم پێتان. ئەو کچە شێت بوو سەر گەورەی شێتان. دەسێکی گۆج و قاچێکی لار بوو. ئەو لە کوێری من هێشتا بێزار بوو. سێ ساڵ ژنێم بوو 18 مانگ تۆریا. ئاخری مەجبوور بووم چووم تەڵاقم دا. هەتا قیامەت ناسر من کوڵاڵم. ئاوارە سەرما و مەحسە گەڕۆڵم. هیچ کەم یار نەبوون بەڵام لێم چۆڵم. کوێرەی کڕاوە بای لە کەپۆڵم. کوێرەی دەرەکێش بە. با کاک عینەدین ئەوە من ئەر ڕیکۆردێکم بۆ خۆم بەس با دوو پرسیار لێکم وەڵام بەرەوە. زاڵم بەڵێ من دڵم ناخەت عەزێت بۆم زۆر ماندووکە بەڵام بینینی تۆ دوای زیاتر لە چەند ساڵ لەگەڵ کاک ناسرە ئەمشەو ئەنی چی بە تۆ بەخشی چی بە تۆ بەخشی مەسەن دوو هونەرمەندی گەورە ناسراوی ئەم کوردە ئەلێرە بە یەک گەیشتن چەند خۆشحاڵی کردی یانی چی بۆ تۆ زیاد کرد ئەمشەو؟ بریا دڵ ئێستا وەکو ئاوێنەیەک بوایە ئەم جەماعەتە سەیریان بکردایە کە بیانزانیایە من دڵم ئێستا چەنێ لە گەشەکردنایە وەکو گوڵێکی تامەزرۆ بۆ ئاو من ئا بەو شێوە گەشامەوە بەڕاستی لەو لەحزە کە تەشریفی هێنا ماڵۆ و دەستمان لە ملی یەک کرد بەڕاستی من هەستم کرد کە دووبارە چاوم بۆتەوە. اللە اللە. منیش زۆر زۆر خۆشحاڵم زۆر. چونکە ئەو خۆی ئەزانێ کاک عەبدولڕەحمان پێشتریش ئەو خۆی لوتفی کرد خەبەرەکەی دا بە من و پێم وت وتم تخوا گەر هاتەوە خەبەر وەڵا ئیتر خۆ من بە کاک عەبدولڕەحمانیشم عەرز کرد. جیاواز لەوەی کە دادە سامیە و ماڵی ئێران خانوان تۆ ئەناسن و هاوشاریشن وەکو جێگای ڕێزن. من سامیە هەمیشە وەکو خوشکێکی گەورە بووە بۆ من. ئیتر ئەگەر منیشی قبوڵ کردبێ بە برا بوچکەلەی خۆی. فەرقی نیە عەزیزی. وەڵا منیش پێ خۆشحاڵ بووم وتم وەڵا منیش. وەڵا منیش پێ خۆش. بۆ من زۆر گرینگە ئەوەی بۆ من وەڵا منیش پێ خۆشحاڵ بووم وەلێ تۆ دیانەکانم ئەسڕیەوە. ئەرێ ئەوە چۆن چۆن ئەزانی؟ یەکسەر ئەزانێ. پیریە پیری ئەوە پێ جوان بوو. بەس خۆی بەڕاستی دیارە زۆر جوان بوو وایە؟ خوشکم ئا؟ زۆر جوان دیار نا دیارە تەمەنی درێژ بێ ئیشاڵا نا دیارە. زۆر جوان بووە. پیر بووی تازە برا. ئەژم سانیە خۆ ورچە کوێریش ئێ باز نشست بوو. کێ؟ فاتمە عەلافیان. ئەرێ عەینە کچەکەی دا بە شوو. کاک ناسر تۆ کچەکەی ژنی بۆی ئاوردو. تۆڵێ چی بە بینینی کاک تۆ هونەرمەندێکی گەورە دوورە وڵات بە بەردەوامی لە غەریبی و هونەرمەندێک بەردەوام لە ناو شۆڕش و خەبات و بە گۆرانیەکانی و بە سرودەکانی دایمە جۆش خرۆش کرا بە هێزی پێشمەرگە هونەر بینینی کاک عەینەدین ئەمشەو لە ماڵی ئێمە چی کارێگەریەکی لای تۆ دروست کرد؟ ئەزیزی ڕێزتێ برای خۆشەویستی بەخوا من نامەوێ وەک سلێمانی ئەڵێ ماسکاو بکەم ئەوە قسەی دڵمە یەک شتی بۆ من زۆر زۆر گرینگە جیاواز لە دەنگ خۆشیەکەی و جیاواز لە شەخسیەتی خۆی ئەوەی بۆ من گرینگە کە چەند ساڵە ئەم پیاوە بەمە دیارە ئەو کاسێتە ئەم بەشەیە بێ بمێنێت. ان شاء اللە. ها چونکو با نەبێ بە کێشە بۆی ئەوەی کە گرینگە بۆ من هەتاوەکو ئیستا خۆی نەفرۆشتوە ئەوە گەورەترین گەورەترین ڕێز و حورمەتی داناوە لە لای من هەمیشە شتومانە لەگەڵ کاک نەجمە دانیشتوین باسمان کردوە ئینسانێک کە توانیوێتی تا ئیستا بە شەرەف و بە کەرامەت بژی ئەوە بۆ من زۆر زۆر جێگای ڕێزە زۆریش خۆشحاڵ بووم هەمیشەیش جێگای ڕێزە. سپاس دەکەم. ئەرێ وەڵا ئەگەر ئەو بەڕێز نەبوایە من هیچ وەختێ ناهاتمە خزمەتی ئەوە بزانە. بەڕاستی زۆر سپاس دەکەم. خاوەن بەرزی. دە کاک عەینە دەبێ گۆرانیەکمان بۆ بڵێ کەڵێ دەسماڵێ بێنن با تاوێ بگرین خوا ئەوەشمان بۆ بڵێ ڕەحمەتی لێ بێ. ئیتر بەڕاستیەوە ئیفتخارمان. ئیتر من کاک ناسر بەڕاستی خۆت دەزانی منێک کە دنیای ڕۆشن هەمیشە بۆم زیندانە. ئەم حکوومەتەیش لێمان نەگەڕا و زیندانی کردین و دووری خستینەوە لە کوردستان دوو ساڵ تەبعید و بەڵام هەر من کۆڵم نەدا و کۆڵیش نادەم بەڕاستی. ئەی ئیدریس. قەتەی هەبوو. بێنن دەسماڵێ با تاوێ بگرین. ئەرە بەخوا من زۆر عەجە مەچی بێ ئەو گۆرانیەم. تا ناڵم ئەگات بە عەرشی عەزیم. ئاو بۆ بێنم ئاو. چای ناخۆی؟ چا تاڵە بۆ بێنین. وەڵا چایەکمان بۆ بێنن کورە. سوڵتان خان چایەکی. ببورە براژن گیان عەفو. نا نا مە لە خزمەتان بابە بەڕاست. ئێمە داوای لێبوردن نەکەین ئێوە ئاوا هاتن مازانێ ئەم میوانە خۆشەویستانە. بەخوا ئەمان ئەمان گلەییە لەسەری. خۆشیان خۆشەویستی بەس ئەم شەو ئیزنتان ئەدەین بەس ئەبێ یەک دوو ڕۆژی کە بۆ عەد بێنە بێنە ئێرە. دوو بەیانی ئەچین. نا بابە مەچن بیخەنە سێ بەیانی چ. ئەچینە بۆ ئێرە. ماڵی برای خۆمان بابە. کاک ناسر. من ئامادە.